هونەری بەرگری کۆنفۆ و ئەم وەرزشە گفتوگۆی ئەم بابەتە دەکەم لەگەڵ کاک هادی حەمە مستەفا سەرۆکی یەکێتی وشو کۆنفۆی سلێمانی و هاوکات کە ڕاهێنەر و ناوبژیوانی نێودەوڵەتی کە بەشێکی ڕاستەوخۆ لە ستۆدیۆ ئامادەیە. بەیانی باش کاک هادی بەخێر بێی. بەیانی باش خاتوانە گیان سپاست دەکەم. ئێمە باس لە هونەری بەرگریکردنی کۆنفۆ دەکەین بەڵام سەرتا ئەبەستمەوە کە بە مانگی پیرۆزی ڕەمەزان کاتی گونجاو بۆ ئەنجامدانی ئەم یارییەکەیە لە هەمان کاتدا کە تاکێک خۆی لە خواردن و خواردنەوە دەگرێتەوە چۆن ئەم وەرزشە ئەنجام دات؟ بەڵێ سەرەتا زۆر سپاستان ئەکەم پیرۆزبایی مانگی ڕەمەزان لە سەرجەم موسڵمانان و شارە خۆشەویستەکەم و وەرزشوان و ڕۆژوانان دەکەم سپاستان ئەکەم بۆ ئەم دەرفەتە گومانی تیا نییە لەبەر لە ڕەمەزان ئەم پرسیارە دوو جۆر هەڵئەگرێت جۆرکیان ئەوێ لە تەدریبی ئاساییە و جۆرێکیشیان ئەوەیە لە کاتی ڕەمەزاندا کە ڕۆژوانانی وەرزشکار چی بکات چی باشە کاتەکانی ڕێک بخات و جۆری خۆراکەکەشی هەرچەند من لایەنی پزیشکی نیم بەڵام بەپێی ئاستی شارەزایی بوارەکەی خۆم ئیشاڵا دەرفەت بێ بتوانین کەمێک بخەینە بۆ بۆی خێڵک سوودی لێ بگرێت. بێگومان سێ کاتی جیاواز هەیە بۆ کاتی تەدریبکردن وەلو ئەمە لە ڕۆژی ئاسایە بەڵام فەرموود لە ڕۆژی ڕەمەزاندا لە کاتی باس لە ڕەمەزان بکەین ئامادەکاریەکان بۆ ڕەمەزان دواتر یەنە سەر وردەکاری کاتەکان لە ڕەمەزاندا دوو جۆر لەسەر زانستی پزیشکی دەری خستووە دوو جۆر هەیە ڕەئەکان جیاوازن هەندێکیان پێیان باشە پێش بەربانگ بکرێتەوە هاوڕان بە گشتی کۆی گشتی پزیشکانی تەندروست لە بواری وەرزشدا پێیان باشە کە کاتێ کاتی پێش بەربانگ پێش بەربانگ هین بکرێت ئەو مەشق و ڕاهێنانەکان ئەنجام بدرێت کۆکن بە گشتی لەسەر ئەوە لە لایەکی تریشەوانێ هەندێکی تر کۆکن لەسەر ئەوەی لە سێ کاتژمێر بۆ چوار کاژمێر دوای بەربانگ واتە دوای بەربانگکردنەوانێ بۆن گرنگی بۆ نمونە ئەگەر بێت و کاتژمێر هەشت دەست بکەی بە مەشق بۆ یانزە یاخود بۆ دەونی بۆ یانزە تەواو بی سێ کاژمێر بۆ چوار کاژمێر بەردەوام بی لە خواردن لە ببورە لە مەشقکردن لە دوای خواردنی بەربار. ئەمە لە لایەک لە لایەکی ترەوانێ هەمومان ئەزانین پێویستمان بە جۆرێک لە مەشقی سەرەتاییە بۆ لە ئاستی جاران کەمتر بۆ لەبەرئەوەی توانایەک و وزەیەکی زیاترت لێ ڕۆیشتووە هەڵبەتە ئەویش لە ڕێی خواردنەوەی خواردنەوەی بە تۆپ سەلماندێتی کە زیاتر شلەمەنی بخۆی لەو کاتا باشترە وەک لەوەی خواردنی قورسەکان و چەوریەکان بخۆی چونکە لەمە لەو کاتە زیاتر چەوریەکی زۆرمان کراوەیە لەو کاتە ئەتوانین بۆ سووتاندنی سووتاندنی چەوری لە دوای بێگومان لە دوای پرۆسەی بەربانگ کردنەوە لە سێ کاژمێرەکە و هەندێکی لە هەندێکیش کاڵم پێچەوانەی ڕەئەکانیان هەیە لە بەربانگدا بکرێتەوە هەنێ ڕەئی تریش هەیە لە بواری تەندروستی زانستی تەندروستیە کە بەربانگ و پارشێو بکرێتەوانێ بەڵام حتمما لە وڵاتی ئێمە تۆزێ بۆ پارشێو زیاتر گرانە گرانەوە هەندێکیش ئەکەوێتەوە سەر کار و باری وەرزشکاران لەم کاتە پێ ئەچێت نەتوانێت ئەو لایەنە زانستی جێبەجێ بکات کە لە سەرەتای بەربانگی بەربانگ کردنەوە پێش بەربانگ کردنەوە ئەگەر ئەگەر بشکرێت لە پێش بەربانگ کردنەوانێ ئەبێ زۆر زۆر نزیک نەبێتە لە کاتی بەربانگ کردنەوە کە ئەو مەشقە بکەی مەشقەکان ئەنجام بێت تاوەکو تەسیرێکی زیاتر لەسەر هین نەکا بەوەی ڕۆشتنی وزەیەکی تەواو لە لەشەوانێ ئەو کاتە دواتر بە ئاسایی بە شێوەیەک لە ڕێی شلەمەنیەوانێ کە خواردن دەخۆی شلەمەنیەکان وزەیەکی باش دێتەوە لەشت ئەو کاتە. باشە کاک هادی یانی ئەتوانێت تاکەکە کە بەڕۆژوش بێت بێت هەمان ئەم ڕاهێنانە ئەنجام دات کە پێشتر ئەنجامی داوە یانی پێش بەربانگ بە تەواوەتی وەکو خۆی ئەنجامی بدە یان بەردەوام دەگۆڕێت لە کەسێکەوە بەتایبەت کە باس لە کۆنفۆ کەین جوڵەی زۆر تیایە گومانی تیا نیە. چالاکی زۆرە یانی ئەتوانێ هەمان شت بکات؟ وەکو ڕۆژانی ئاسایی پێم وایە ناتوانێت لەبەر ئەوەی هێز و تاقەیەکی زۆری لێ ڕۆیشتووە ئاستی ئاستی بیرکردنەوەی بەلای بەلای کۆمەڵێک ڕۆژوەکە و خواردنا ڕۆیشتووە هەم بە بارانکەش بە حەقت لە کۆمەلگای ئێمە بزەت باس کۆمەلگای خۆمانەکەی نەک دەرەوانێ ئێمە زیاتر هەوڵمان بۆ ئەوەیە لەبان هەندێک کەس لە کەسێکەوە بۆ کەسێکی کە ئەگۆڕێ بەڵام دەگمەنن لە پەنجەی دەستێک دەرناچن کەمترە بەڵام باشتر وایە نیکەیت بەو هێز و توانایەوە بەڵکو بگرە ئێستا بۆ نمونە ئەگەر کەسێک تەمرینی ورگی لە ڕۆژی ئاساییە زیاد زۆر کردبێ بە پێچەوانەوە ئەبێت. لە هەموو بوارەکانی تریش نەک لە بواری کۆنگفۆدا لە بواری لەشجوانیدا ئەبێ و تەمرینی زەختی ورگ کەم کاتەوانێ بۆ نمونە یاخود ئەو متاوەلەی کە ئەکرێ لە بوارەکانی فنون قیتالیە جیاوازەکان بێگومان ئەبێ دابەزێت بۆ ئاستێکی کەم ئەوە بێت تا بتوانێت لەشی لە ماسولکەکانی خاو نەبێتەوە و هێز و توانا و سورعەتیشی کەم نەکاتەوانێ بێگومان وەکو وەکو ڕۆژی ئاسایی نابێت تەمرین بکەی ئەبێت تەمرینێکی زۆر سادە بکەیت و لە ڕۆژان کەمتر بێت. باشە ئەو ڕاهێنانە سادانەی کە تۆ ئاماژەی پێکەیت وەکو خۆ ئاماژە پێکرد لە کەسێکەوە بۆ کەسێکی دیکە دەگۆڕێت من ئەمەوێت لە ڕووی تەمەنەوە باس بکەین بۆ منە منداڵێکی تەمەن بچووکە بینیت کە لە کۆنفۆ بەشداری کردو ئەویش دەتوانێت هەمان تەمرین بێت کە کەسێکی دیکە تایەتی بۆ منە تەمەنی بەرەو سەرەوەیە. گومانی تێ لە ئاستی تەمەن گومانی تیانی لە ئاستی تەمەن جیاوازە بەڵام لە هونەر هونەری کۆنفۆ و فنون قیتالیەکان سەرجەم ئەیبەستنەوە بە یەکەوە چکە پێکهاتەی یەکترین کارێکی تەواوە ئەمە چکە نامەوێت تەنەقوس بخەمە بینی ئەوە گومانی تیانە مناڵ کەمتر ئاستی ئاستی کەمترە بڵێن لە ئەو وزەیە کە هەیەی لە چاو کەسێکی وەسەتا بڵێن پێگەیشتووەکە لە چاو کەسێکی بڵێن هەرسێ مەرحەلەکە شەباب و متەقەدیم و ئەشبال بڵێن با بەو نسبەتی یاریەکەی خۆمانەوە بڵێن بەو شێوازە ناتوانێ وەکو وەکو گەنجێکی بەخۆ پیرەکەش یاخود بەتەمەنەکەش بتوانێت ئاوا هین بکات مەشق و ڕاهێنان بکات بەڵام لە کاتێکدا کەوتەس ئەکەوێتە سەر ئەوەی هەمان شێوەی پێشوو باسم کردەوانێ کەسی لە خۆبردووی کەسێکی توانێت توانستی جەستەیی کەسەکە ئەمەیان جیاواز لە کەسێکەوە بە کەسێککە ئەمەشیان جیاوازە ئەگۆڕدرێ بەڵام شتێک لە هونەری هونەری فنون قیتالیا سەرجەم و بزات لە کۆنفۆشا هەیە کە گەیشتیتە ئاستێکی باش لە توانای لیاقە و زەڕباتە یانی لە بەردەوامی مرۆنە و متاوەلەکردنا شتێک نامێنێ بە ناوی مناڵەوانێ و بەڕێی من ئەمە جیاوازە شتێک ناوێنێ بە ناوی مناڵەوە و گەورەوانێ یان بڵێن شەباب و ئەشبالوین بەڵام هەر لە چاو خۆیا جیاوازی ئەکا بەڵام مومارەسە کردنی بەردەوامی یاریەکەی ئێمە کە یەک هەر لەو جیهەتانەی کە باسمان کرد ئەمە دەور ئەبینێ بۆ بەرداوام بوون و هەمان شێوە جوڵەکانی. باشە کە ئەڵێن مناڵ بەشداری دەکات ئەبێت لە تەمەنی چەنەوە بێت یانی دیاری کراوە یاخود هەر تەمەنێکی بچووکیشە بێت ئەتوانێت بەشدار بێت؟ خۆی لە بەپێی زانستی لە لە ئەگەر هەڵە نەبم لە تەنی شەش ساڵیەوانێ شەش ساڵ و بە دواوانێ نەک بۆ خوارەوە هەیە ئێستا بۆ خۆمان لە ڕاهێنەرە بەڕێزەکانی لە سەر بە ئیتیحادەکەمان لە چوار ساڵیشە هەیە وەرێگرێ ئەویش بە هەمان شێوە ئەکەوێتەوە سەر بیر و وەرگرتنی وەرگرتنی کەسەکە مناڵ هەیە لە ئەویش لە کەسێکەوە بۆ کەسێکە بە هەمان شێوە ئەگۆڕێت بە هەمان شێوەی یاریەکانی تریش ئەگۆڕێت چونکە ئاستی بیرکردنەوەی مناڵ وەرگرترە زیاتر لە کەسێکی سەروو خۆی. زیرەک مناڵ شینی لاساییکردنەوەی هەیە، تەبیعەتێکی لاساییکردنەوەی هەیە و ئەگەر نەشتوانێ چی نەتوانێ هەوڵ دەدات، بەڵام لە ڕێگەی زانستیەوە لە شەش ساڵ بەدواوانێ ئاستی بیرکردنەوە و مێشکی باسی تاکان تاکان بکەی ئاواهیە، بەڵام لە ڕووی زانستیەوە لە شەش ساڵ بۆ سەرەوانێ ئامادەیە بۆ وەرگرتنی هەموو شتێک. باشە کاک هادی ئەوە لای من پرسیارە، بۆ منە تۆ ئاماژەو بۆ کرد دەکرێت مەشقەکان کەمێک گۆڕانکاری بەسەردا بێت بەپێی تەمەن. بەڵام چ پێوەرێکی تر دانێن بۆ منە گۆڕانکاری بەسەردا بێت جگە لە تەمەن یعنی بۆ منە بەشێکیان لەوانەیە نەخۆشی درێژخایەنیان لەگەڵدا بێت یاخود کێشی لەشیان جیاواز بێت ئەمان هەمووی لەبەرچاوە گیرێت؟ گومانی تیا نییە کاتێک کە هەر فێرخوازێک دەچێتە فێرگەکانەوە هەر فێرگەیەکی بێگومان باسی کۆنفۆ ئەکەم زیاتر فنون قیتالیەکانیش بەگشتی کەوتۆتەوە سەر وشیاری ڕاهێنەرەکەی. ئێمە ئەبێ بزانین سەرەتا ئەبێ بزانین کێ ئەنێرینە مناڵ یا خۆت گەورە بچووک هەر کەسێ کوڕ کچ یەکێ لە عینەکان لە فێرخوازەکان بنێرینە لای کێ شارەزایە سەبەفیش هۆکاریش لە پشتی ئەم شارەزابوونی ڕاهێنەرەوە ئەوەیە سەرەتا کە من ئەچمە لای ڕاهێنەرێک ئەبێ خۆمی پێ بناسێنم کە لە چ ڕووەکەوانێ ئەگەر بە تەمەن بم تەمەنم تێپەڕی کردبێ چ نەخۆشیەکی درێژخایەن یا کورتخایەنم هەیە بۆ نمونە هەمانە ڕەبۆی ڕەبۆی هەیە ئێمەش بەردەوام ڕاکردن و ئیحماکردنمان هەیە لەشگەرمکردن و مرۆنەیەکی باشمان هەیە تۆ ئەبێت ئەبێت ئەوەنە شارەزا بیت ئەگەر چیش کەسەکە ڕووی نەیەت ڕاهێنەری سەرکەوتوو ئەبێت لەگەڵ جوڵەکردنیا بزانێت ئەوە نەقسێکی هەیە خەلەلێکی هەیە لە شێوازێکە بۆی بەڵێ فەرقەکات لە یەکێکەوە بۆ یەکێکی تر ئەبێ و ڕاهێنەرەکە شارەزا بێت و هەستێت خۆشی هەست بەو مەسولیە بکات تاکی ئێمە فێرخوازی تاکی ئێمە هەست بەو مەسولیەت بکا بێتە لای ڕاهێنەرەکەی بڵێ من نەخۆشیەکی ئاوام لەگەڵە تاوەکو جیاواز لە ڕاهێنانەکان و مەشق ڕاهێنانەکانی فێرخوازەکانی تر پێی بکرێت بە شێوەیەکی سادە لە ڕەمەزاندا بێگومان. باش ئێمە لە ڕەمەزاندا زیاتر باسمان لە کاتەکەی کرد ستەمی خۆراکەکەی ئەوان چۆنە ینی فەرق دەکات ئێوە بە تایبەت باز لەوە بکەن کە دوای بەربانگ وەرە ئەم کۆنفۆ یاخود ئەم وەرزشە ئەنجام دات پێی دەڵێن کە چی بخوات لە بەربانگ چی بکات چی نەکات؟ بێگومان پێش پێش ڕەمەزان بەرنمەیەک هەبوو کە بڵین کە ئەبێ هەیە کیتۆ ئەکا بڵێن بۆ دابەزینی کێش بۆ کێشەکان بەڵام مەوزوعی مەوزوعی ئەوەی کە خۆراک پێی بڵیت زیاتر وەکو باسم کرد لە سەرەتاوانێ شلەمەنیەکان بخواچکە ڕۆژوان پێویستی بەوەیە ڕیخۆڵەی وشک بۆتەوانێ وەکو لە ڕووی زانستیەکەی تەندروستەوانە پێویستە شلەمەنیەکان بخوا زیاتر ئەگەر نیسک زۆر شتێکی باشە لە ئینی ئێمە لە خواردنی ئێمە چونکە مادەیەکی ئاسنی زۆر زۆر باشی پێ تێدایە و زۆر خۆراکی تریش هەیە کاربۆهایدرات و ڤیتامینەکان ئەمە زۆر کاریگەری لەسەر یاریزانی ڕۆژووان هەیە ئەمە زۆر زۆر باشە و نابێ خواردنی چەور بخوات بەڕاستی لە کاتی پێش پێش مەشقکردنەکانی کە کاتێ تۆ ڕۆژوانە بیت و بەربانگ ئەکەیتەوانێ و لە دوای خواردنیش پێ هەڵبەتە گۆشتی سووریش بۆ بۆ حەزەکەم ئەوەش بزانن بینەرانی خۆشەویست ئەوە بزانن کە ئەگەر گۆشتی سوورت خوار فێرخوازێ گۆشتی سیری خوار گومانی تیا نیە چەوریەکی زۆری تایە بەڵام لانی کەم سێ سەعات بۆ چوار سەعات بۆ هەزمکردنی تەنها گۆشتە سوورەکە ئەبێ چکە جیاواز لە خواردنێکی جیاواز لە خواردنێکی کە سەمن سەعات دو سەعات بڵین وەکو ئاماژەم پێیا سێ سەعات بۆ چوار سەعات دوای دوای بەربانگیش بکەی یا لە پێش بەربانگا بیکەیت بەربانگ بێگومان هیچ نەخواردۆتەوانێ لەشت مەعیدەت هینا مەعیدەت ئامادەیە بۆ وەرگرتن بەڵام تۆ وزەیەکی زیاد لێ ئەڕوا بەڵام لەوە ئەچێ هەندێک کەس بڵێ چۆن بە بێ نان خواردن هین ئەکرێ مەشق و ڕاهێنان ئەکرێ نەخێر بە پێچەوانەوە ئەو کاتەی برسیت بێ باشتر سوود عەزەڵەکانە یاخود جەسەدی هەموو لاش لەشت تەرکیزیشت ڕاستە هەم ئەمڕۆی لای ئەمڕۆ لای خواردنە بەڵام بە گشتی سوودمەندتر ئەبی زیاتر کە کۆکی کۆکی ینەکانی زانستی پزیشکی لەسەرە و دواتریش لەو کاتانی کە باسم کرد لە سێ سەعات بۆ چوار کاتێک دەکرێت کاتژمێر. کاک هادی بڵێین بە تەواوەتی خۆراک و سیستەمی خۆراک و چۆن بێت کاریگەری لەسەر مەشق و ڕاهێنانی ئەو کەسە دەبێت بە تایبەت لە ئێستادا بەشێکیان لە مانگی ڕەمەزاندا بە تایبەت لە بەربانگ خواردنێکی زۆر زۆر قوڕس دەخۆن و خۆ ئاماژە پێکرد گۆشتی سوور هەندێک بابەتی دیکە و شیرینی و ئەمانە دەتوانن لە کاتی خۆیان مەشقەکە ئەنجام بدەن یاخود کەمتر پێویستە کاتی مەشقەکە کەم بکەنەوە؟ گومانی تیا نییە ئەوەی بکات من ڕێنما وەکو خۆم هەم ڕاهێنەر ناوبژیوانی نێودەوڵەتی لە هۆڵەکەمدا و زۆریش لە برادەرانیشم کە لە ڕاهێنەرن لە هونەرەکەی خۆما ڕێنمایی ئەوەیان ئەینێ کە خواردنی قورس نەخۆن و بەدەر لە ڕەمەزانیش و پێش ڕەمەزانیش وەکو باسم کرد ئەبێ دوو کاتژمێر لانی کەم پێش پێش کاتی مەشقکردن دوو کاژمێر پێشتر نانی خواردبێت نەک تازە بێ بۆ تەمرین چکە تەسیرێکی زۆری هەیە لەسەر ئێشە لە هێڵنجدان و دڵ تێکەڵدان لە سگ ئێشەیەکی تەواو ئەمە تەسیرێکی زۆر ئەکاتە سەر مەشق و ڕاهێنانەکانی بۆیە ئەو کەسە دوا ئەکەوێت لەو حاڵەتە. باشە ئەم هونەری بەرگریکردنی کۆنفۆیە نەمەوێت بزانم هیچ جیاوازیەکی هەیە لەگەڵ هونەرەکانی دیکە ڕێسا و یاساکانی ئەمە چۆنە یان چۆن بە جیاوازی دەبینرێت لەگەڵ ئەوانی دیکە؟ بەڵێ بێگومان جۆرەکانی فنون قیتالی زۆرن بەڵام لە ناویاندا هونەری کۆنفۆ جۆرێکی سەربازی باڵایە کە ئاستێکی زۆ زۆر باشی وە تەواوکەری هونەرەکانی تریشە باشە لەبەرئەوەی خۆی لێ گرتووە خۆی گرتووە لە لە سێ شێواز کە وشووە لە دوو شێوازی ئەساسی تاولو ساندا ئەکا سانداکەی بە شێوازی گرتن و خستن یاری سیانی پێ ئەوترێ کە وشوو بە تێکڕای وشەکەی و واتە سەربازی شوو واتە هونەرەکەی باشە واتە هونەری سەربازیە خۆی لە ئەساسا ئەمە کە لە سینەوە سەرچاوی سەرچاوەی گرتووە لە بودی هاتماوە کە ڕەهیبێکی هندیە لە سین بڵاوی کردوتەوانێ گومانی تیانە ئەمانە تەواوکەری هەموو هەموو هونەرەکانی ترن بەکەمی بەکەمی ناگرم هونەرە بوارەکانی هونەری هونەری قیتالیەکانی تریش بەڵام کۆنفۆ جیاوازیەکی تری هەیە لەگەڵ لەگەڵ بۆ نمونە کاراتی تایکواندۆ و بەکەم بەگەم ئەگەر برادەران و برادەرانی هین زۆرم برادەر هەیە لە هاوڕێیانی تایکواندۆ کاراتی بە کەمی نەگرن بەڵام بە ئاستێک بەڵم هەمووی تەواوکەری یەکتریە لەگەڵ ڕێز و حورمەتم بۆ هونەرەکانی تر چونکە من هیچ هونەرێکی تری فنون قیتالی و بوارەکانی تر بە کەم ناگرم لەبەرەوەی هەر هەر وەکو پێویستی خۆی هەیە بەڵام جیاوازی لە ڕەنگی جلەوە جیاوازە لە شێوە. شێوازی تەحکیمی ناوبژیوانی باشە لە شێوازی دەرەجەکانی پێدانی دەرەجەی لە شێوازی پاڵەوانێتی کە ساز دەکرێت لە شێوازی تەئسیسەکەشیەوە جیاوازە بۆ نمونە کۆنگفۆ لە سین سەرچاوەی گرتووە لە کاراتی لە لە یابانەوانێ تایکواندۆ لە لە کۆریاوە موایتای و هەندێک شتی تر کیک بۆکسین لە ئەمریکا موایتای لە تایلەند ئەم جیاوازی مێژووەکانیان جیاوازە مێژووی لەدایک بوونی سەرهەڵدانی هونەرەکە هەر یەکە لە وڵاتێکە و و جیاوازی لە نێوان جلوبەرگەکانیا، جیاوازی لە نێوان یاسای دادوەریشا، جیاوازی لە نێوان پاڵەوانێتیەکان و لە وشەکانیشیانیا جیاوازە. ئەگینا هەر یەک شێوازی جوڵەیە بەڵام بە جیاوازی زمانەوانی وڵاتەکان. کۆنفۆ، یانی سەرنج و تێبینی ئێوە لەسەر ئەوە چیە لە هەرێمی کوردستان ئاستەکەی چۆن دەبین یانی ئاستی لە هەرێمی کوردستان چۆنە؟ بەشداری کچان یاخود بڵێن خانمان چۆنە بۆ ئەم وەرزشە بە تایبەت ئەگەر باس لە کۆنفۆ بکەین؟ بەڵێ سەبارەت بە ئاستی لە ئاستی هونەری کۆنگفۆ لە کوردستاندا لە ئاستێکی دەرەجەیەک بە کوردوتەنی خۆمان یاخود بڵێن پشتی شێری بەرکەوتووە بەڵام هەندێک هۆکار هەیە نەبوونی کەسانی شارەزا لە ئۆڵۆمپیەکانی ئێمە و لە ناڵێم لە بواری هونەری کۆنفۆ و سەرجەم فنون قیتالیەکانیشا ئەتوانم ئەوە بڵێم بەڵام لە بوارەکانی تر نا ڕێ بە خۆم نادەم ئەوە بڵێم بەڵام لە بوارەکان نەبوونی شارەزایی لەو لیژنانە لیژنەی ئۆڵۆمپی یا نوێنەرایەتی سلێمانی هۆکار بووە بۆ ئەوەی کەم تەشەنە بکات ئەو جوهدەشی کە ئەکرێت لە لایەن سەرۆکی یەکێتیەکانەوانێ و هەندێ ڕێکخراویشە سپاسیان ئەکەم لەگەڵ سەرۆکی یەکێتیەکانە کە جوڵەکانیان دەست پێ کردووە پشکی شێری بەر ئەکەوێت و و کەسی باشیشمان هەیە لەسەر ئاستی نێودەوڵەتی وڵاتانی دەرەوەی و دەوروبەر و دراوسێ و بەردەوامیش ئەگەر پەرەی پێ بدرێ لەلایەن خەڵکانێکی شارەزاوە لەو شوێنانی کە ناوم برد گومانی تیا نییە هاوکار بکرێت و لەسەر ئاستی جیهانی وەکو هەشمان بووە زۆرمان هەبووە نامەوێت ناوی کەسێک بەرم و کەسێکم بیرچێتەوە دوایی گلەییم لێ بکات بۆیە کەسانی باشمان هەبووە زۆر زۆر شارەزا بوون لە بوارەکە و پشکی شێریش بەر شاری سلێمانی کەوتووە بزات شاری سلێمانی و مەبەستم دەوری بەرکاڵم شاری سلێمانی ئەقزای دەوروبەرەکانیشی ئەکات و لە بواری وەکو هاتنە ناوەی ئافرەتانیشدا ئەم ساڵ لە چاو ساڵانی پێشوودا کە چەند دیبەیتێکمان کردو کە چەند چاوپێکەوتنێکمان کردووە خانمان لە بوارە جیاجیاکانی هونەرە هونەرە قیتالیەکاندا جیاواز لە ساڵانی پێشوو هاتوونەتە پێشەوانێ بەڵام هەر وەکو ئاستی پێویست نییە. باشە ئەی بەشداریتان لە پاڵەوانی نێودەوڵەتی کردووە چەند جار بەشداریتان کردووە ئەگەر بەشداریتان کردووە؟ لەسەر ئاستی تاک بەشداریمان کردووە حەزەکەم ئەوە بزانیت بە بۆنەی ئەوەی گرفتەکانی نەگەڕانەوە نەبوونی شارەزاییەک نەبوونی هاوکاری نەبوونی دەستگرتنێک لە لیژنەی ئۆڵۆمپیەکانە نەبوونی کەسانی کەسانێک کە لە بوارەکەی ئێمە باشی بگا و هەرچەندە تێگەیشتنمان هەبووە لەگەڵ هەندێکی زۆر بەڵام بەداخەوە نەگەیشتۆتە ئاستی ئەوەی ئێمە بتوانین بە فەریقی بچین بەشداری بکەین بەڵام وەکو خۆم و هەندێک ڕاهێنەر و هەندێک یاریزانی تر بۆ نمونە من خۆم لە ساڵی 2005 یەکەم وەفدی وەفدی عێراق کە ڕۆشتین دە کەس بووین من لە ساری سلێمانی و چوار کەس لە هەولێر و پێنج کەس لە شاری بەغدای پایتەخت ڕۆشتین بە وەفدێک بۆ وڵاتی میسر بۆ هەڵبینێک بۆ خولێکی مەشقی ڕاهێنان بۆ ڕاهێنان ناوبژیوانی نێودەوڵەتی لە بواری وشو کۆنفۆدا کە لەسەر دەستی سێ خەبیری سینی و بە هەمان شێوە کەسانێکمان هەیە یاریزانێکمان چەند یاریزانێکی بەتوانامان هەیە لە وڵاتی تورکیا بەشداری پاڵەوانێتیان کردووە لەسەر ئاستی تاک و لە وڵاتی ئێرانیش لەسەر ئاستی تاک کراوە بەڵام بە تۆ بە فەریقی نەگونجاوە دەرفەت نەگونجاوە لەبەر باری مادیەکە ئێستا ڕوو ئەکەیتە هەر کەسێک باسی باری مادی و باری ئابووریت بۆ ئەکا کە وەزعەکەمان خراپە بۆیە لە برەودانیشایە و ئیشاڵا وەکو ئیتیحادی سلێمانیش لە دوای جەژن و پشووی سەری ساڵی ساڵی خوێندن لە بەرنامەمانەیە دەست بکەینەوانێ بە پاڵەوانێتی کە ماوەیەکی زۆر ڕاگیراوە بەهۆی کرۆنزانین لە کرۆناوە تاوەکو ئێستە و نەبوونی مادی و بە بیانووی جۆراوجۆر ئینشاڵا بەردەوامیش ئەبین و بتوانین ئاستی تاکانمان پەیوەندیەکی باشمان هەیە لەگەڵ وشو فامیلی نێودەوڵەتیە خۆم ئەندامم لەگەڵ مامۆستا ئاریا کە نوێنەر و رێپێدراوە هەردووکمان ئەو دەرەجە یەک و من دەرەجە دووی نوێنەری رێپێدراون بۆ هەڵسەنگاندن ئیشەئەڵا بتوانین لەو رێگەیەوانێ فێرخوازەکانمان ئاست بەرزەکانمان بگەیەننە دەرەوەی وڵات. ان شاء اللە هیوای سەرکەوتنی زیاتر بۆ تۆ و یاریزانەکانیش دەخوازم. با بێمە سەر بابەتی پێکان. بۆ نمونە ئەگەر یاریزانێک تووشی پێکان بێت مودەیەک لێی داببڕێت چۆن دەست پێ بکاتەوە؟ واتە لە سفرەوە دەست پێکاتەوە یاخود لەو شوێنی کە لێی وەستاوە؟ بێگومان یاریزان کاتێک کە ئەپێکرێت هۆکاری جوڵەی جوڵەی زۆرە یاخود هۆکاری جوڵەی نەکشان مرۆنەیەکی باشە کە نەیکردووە سەرەتا یاخود لە کاتێک ناکاو ئێمە مەشق و ڕاهێنانی خۆمان ئەنجام دەدەین لە پرەکە یاریزانێک لە بەبوونی گونجا نەگونجاوی کاتەکەی بتوانێت خۆی بکا بە ناوەندی مەشقەکاندا دیارە ئەمەش پێویستی بە ئیحمایەکی زۆر زۆر باشە نەرمیەک و شەنگیەک و ڕێکیەکی باشی لەش ئەمانە ئەگەر بێت و تۆ ئینەکە یاخود لە یانی بڵێن نەرمیەکی باش و کشاندنێک و ئەحمایەکی باش نەکەیت لە هەر جوڵەیەک لە جوڵەکاندا بۆی هەیە تووشی پێکانێک ببی بەڵام دواتر ئەگەر کەسێک تووشی پێکان بوو لەو حاڵەتە بێگومان ئێمە لە مەشق ڕای ئەگرین بەڵام لەژێر چاودێری پزیشک ئاماژەی پێ ئەکەین بەوە چونکە کارەکە کاری پزیشکە نەک کاری ڕاهێنەر بەڵام ئەبێ ڕاهێنەری وریا بزانێت کە کوێی توش بووە و هۆکاری هۆکاری توشبوونەکەی بە چی بووە و بیگەیەنێتە نزیکترین شوێنی ئەگەر ئەگەر پێکانەکەی زۆر قورس بوو بێگومان دا ئەبڕێت بەڵام دابڕانەکەشی مایەی ئەوە نابێت بێتە هۆی دواکەوتن و لە سفرەوە دەست پێ بکاتەوە. بێگومان لە تەمرینێکی خاو بۆ نموونە ئەگەر هین بێت بەستەرت عەزێتی پێ بگا، بەستەری ئەژنۆت یان ماسولکەیەکت لە ئەنجامی لێدانێکی زەڕبەیەکی کاریگەر کە لە هۆڵەکە ئەجوڵێیت، ئەمانە پێویستی بە خاوکردنەوەیەکی باشە و ڕعایەی پزیشکی پسپۆڕە. بەڵێ کاک هادی ئەمەوێ سەرنج و تێبینی جەنابتان بزانم بۆ نمونە هەر کە باس لە هونەری بەرگری کردن هەر جۆرەکانی بێت ئیتر با باس لە کۆنفۆ بکەین باسی لەوە دەکەین یەکسەر ئەو بە هزرماندا دێت کە واتە شەڕ پێکدادان جەنگ منەمێ بزانم ئەمە تەنها بۆ ئەنجامدانی جەنگە یاخود شەڕ و فێرکردنە یان دەکرێت بڵین نمایشی جوڵەشی تایە زیاتر بۆ نمایشی جوڵە بەکاردەهێندرێ. گومانی تیا نییە خۆی یاریەکە واتە شەڕی سەربازی شەڕنگێزی ناسراوە لای خەڵک باشە بە شێوەیەکی شەڕنگێزی بە توندوتیژی ناسراوە بەڵام لەگەڵ ڕێزما بۆ جەنابت و بینەران کە بەو شکڵە ناسراوە بەڵام وانە خۆی هەندێک جار بۆ خاڵی کردنەوەی مێشکە باشە من لە چەند خاڵێکی کەماوە لەو زۆر هەڵ ئەگرێ ئەم ئەم پرسیاری جەنابت هونەری کۆنفۆ بە تایبەتی هونەری کۆنفۆ سەر جەمینەکانی هونەرەکانی تری قیتالی سوودی گرنگی هەیە بۆ بۆ تاکی کۆمەڵگا باشە یەکێ لە سوودەکانی تەندروستی لەش بەگشتی دەرەوە و ناوە ئەندامەکانی جەستەی دەرەوە و ناوە وەرزش کەسەکان دوور دەخاتەوانێ هونەری هونەری فنی قتالی و وەرزش هونەرەکان لە بیری گۆشەگیری لە نەچوونە ناو خەڵک دوور دەخاتەوانێ باشە زیادکردنی بەرگری جەستە بە تێک ڕای گشتی باشە باشکردنی بیر و هزری کەسەکە باشە لە بوارەکان کە پێچەوانەی ئەو ڕەئەیە کە خەڵک ئەڵێ بۆ بۆ هێز بەکاریەت بێگومان بۆ بەرگری جەستە بەکاریەت کەسێک ئەگەر دەستدرێژی بکاتە کەسێک لەوێ یاخود ئافرەتێک کە یەک خۆی مەشق و ڕاهێنانەکە ئەبێ بە فێرخوازی هونەرە هونەرە جەنگیەکان هونەری کۆنفۆش بزات ئەمە پێویست ناکا من بچم بەرگری لە خۆیم و خۆی بەرگری لە خۆی ئەکا ئەمە لە ڕووەک لە ڕووی تریشەوە بەرگری جەسەدی بۆ خۆی هەر کەسێ لە ڕووی تەندروستیەوانێ ئەمە سوودێکی باشە ڕێگریکردن لە هەستی تەمبەڵی بێزاری و تەمبەڵی ڕێگریەکات لەمانە و گەشەکردنی هۆش و عقل وەکو باسم کرد هزرە بەو شکڵە و زیادکردنی بیر و باوەڕ بە خۆ و باوەڕبوون بە خۆ و ڕێزگرتنی خۆت و دەوروبەرەکەی گومانی تیا نییە کە لە بوارەکە وات لێکا شەرمەندەت ئەکا خۆت وات لێبێ شەرمەندە بیت کە ئینسانێک کەسێکیش ڕێزی لە خۆی گرت بێگومان ڕێز لە دەوروبەریشی بە باشی ئەگرێت ئەمانە و چەندینی سوودی تریشی هونەری کۆنفۆ و فنون قیتالەکانی تر کە ناکرێت لە بەرنامەیەکا بە تەواوی باسی کەین بەس ئەمە نموونەیەکی بەسیت بوو. بەڵێ کاک هادی حەمە مستەفا سوپاس بۆ ئامادە بوونت سوپاس بۆ زانیاریەکانی. زۆر سوپاس بۆ ئێوەش مەمنونم سوپاستان ئەکەم بۆ ئەم دەرفەتە جوانە هیوادارم یەک تێبینیم هەبوو لەسەر هەم کەناڵەکەتان و زۆربەی کەناڵەکانی ترش ئەگەر قبوڵم بکەن بە ڕەخنە نایلم بە پێشنیار ئەیلم من وەکو سەرۆکی ئیتیحاد تەنها پێشنیارێکم هەیە لەسەر جەم کەناڵەکە لەم کەناڵە جوانەی ئێوە ڕای ئەگەیەنم و بە کەناڵەکەی ئێوە شەوانێ بتوانن خەڵکانێکی شارەزا من خۆم نانانم پسپۆڕ و شارەزا من ئەوەندەی ئەیزانم ئەیبەخشم بە خەڵک وەکو ئاوێنەوام ئەیبەخشم بەڵام خەڵکانێکی لە داهاتووە خەڵکانێک و ڕاهێنەرێکی شارەزا لە بوارەکاندا بانگ بکەن بۆ بۆ چاوپێکەوتنەکان وەلەو ئێوە سەربەستن ڕاگە بواری ڕاگەیاندن و کەناڵێکی سەربەستن هەموو کەناڵەکانی تریش ئەڵێم با نەبێتە دیکتاتۆری بەڵام تا بتوانن بە شوێن کەسانی پسپۆڕا بگەڕێن نەک کەسانێک بێت لە لە کەناڵەکەی ئێوە و کەناڵەکانی ترەوانێ خۆی بە ماستەر و بە شیفۆ و بە چی بکات لە کاتێکا پرێ ڕاهێنەری نەبڕیوە. ئەو گلەییم لە کەناڵەکان هەیە ئەگەر بە گیانێکی ڕەخنەیەکی قبوڵ قبوڵ بکەن لێم بە گیانی بنیادنەر لێم قبوڵ بکەن کە بتوانن کەسان و کەسانی شارەزامان زۆرە لە سلێمانی و دەوروبەریا ئەوانە بکەن زۆر زۆر سپاستانەکەم زۆر مەمنون بۆ ئەم دەرفەتە و ئەزێتی جەنابیشتان و بەس هیوای سوود و ڕەزامەندی بۆ وەرزشکارانی ڕۆژوان زۆر سپاستان ئەکەم. کەناڵی ناڕتی بەرنامەی بەیانی باش کوردستان هەمیشە کەسانی پسپۆڕ شارەزامان هێنا بۆیە زانیاریەکان بە ڕاست و دروستی و وەکو خۆی بگات. لەگەڵتان بەردەوامین بەڵام لێسادا وچانێک وەرەگرین.